برێ تەمەشا شتی وا دیتیە چەند جار گۆتم زانا لەسە مێزی چپسی مەخۆ. نەم گۆتیە کورە چپسی لەسەر مێزەی نەخۆ هەمووت پیس کردیە. تەمەشای ئێران هەم تێکدا دیکۆرە میکۆرە هەم ئەوە چێوە تێکدا کاکە ئەم دەستکاری مەکە لە خۆتەوە ئەوە چێ کاکە وەستان بە خۆ دەستانەوە دا چێوە گۆڕێ برا. لێگەرە لێگەرە تەمەشا ئەوە دیکۆری ئەوها جوانە کاکە. برا لا ڕەشە لێ مێنە جوانترەوە تەمەشا. نا ئەوها جوان نییە. برا تازە وا کاکە لۆ دەست لە کۆمپیوتەری دەستان بخۆ برا. دەستم لێدا بخۆم شتەی لە گوڕ گوڕ شتە خۆ. کاکە پێ مەکە نام شتەشی پێ مەکە لا لا کاکە ئەو شتانە پێ مەکە لە خۆتان بەناوکەتینە برای من. تەمەشا بەو سەرمایە چۆ پاکە لە بووم دیری. وەختی پاکێ بۆ سەرمایە وەڵا قسەی تۆ چێ پاکێ دێ؟ دیر بەخۆی ملی درێژە زە ملی ڕاق بیتن هەرەوە ما بە سەرمادا سا. برای من مدیر نوێ برا لە ئەوروپای تو تەحەمول هەموو شتێکی ناکا لە خۆتەوە تەداخول مەکە برا. ئەوە پانکەیەوە. دیوە چییە؟ نا سۆبەیە. ئەوە چییە؟ کورەوە ئیتر هینایتم لەوەی مدیر سەرمای دەبی فەقیری حەز ناکەم سەرمای بی هینایتم خولفەکەی لۆ گەرم کەمەوە. فەرموو ئەوی ڕۆژە چوو بە بازاڕی فڕنی پرسی ئەویش تەلەفزیۆنە دەگۆ تەلەفزیۆنە بای چەندیە؟ هەگرە کاکە هەگرە با ڕەق نەبتەوە. هەگرە برا هەگرە ئەو شتانە هەگرە. کورەوەی خولفەی خۆمە بادل و مینە. درێ گەرمە. برا برا بکوژێنەوە برا با بکوژێنەوە برا با مدیر ڕاق ڕاق بتەوە لەسەر ما. ها گەرمە گەرمە. ها والله قسەی تێ. چەند خۆ کاسەکە زۆر خۆشە. برا من نەزانم خۆ گەرمە گەرمە. مدیرە. مدیرە کاکە پاکستان. یاخوا بەخێر بن مدیر بەخێر بێ. ئاوادانت کردەوە. ئەرێ وەڵا ئێرە ئاوەدان کردەوە. سەرچاو مدیر بەخێر بێ. بە قوربان دەم مدیر بە قوربان دەبی. بە قوربان دەبی. ئوستاز بەخێر بێ زۆر خۆشحاڵی. کرێ ئەوی داکەن لەبەر داکەن لێ با بخەن دەجان داکەنە بە دەقی دەشێ. دەقی ناشکرد. ڕاست ڕاست کورم. يلا. فەرموو ئوستاز جان. فەرموو فەرموو. کرێ چای خۆم چییە؟ وەرە بینە کاکە وەی بینە بینە. بینە وەی بینە برا. وەرە بادە کاکە. وەرە بادە بابا. مدیر وەرە بەکە کاکە سەرمایە وەرە خۆت. دارە کاکە گەرمایە. وەرە بابا سەرمایە لا. کاکە گەرمایە برام با. مدیر دانیشە. ڕاستە کورم ڕاست. مدیر دانیشە بەخێر مدیر. نامەیەوە. بابا لە بابا مدیر سەرما دەبی. بە قوربان دەم سەرما دەبی. هیتەری پێ دەکەم مادەم هات. سەرما دەبی نەخۆش دەکەویت ئەمە بەبێ مدیر دەمینێنەوە مدیر. هیتەرم پێ کرد. کاکە دانیشتی ئەو لێرە دانێ ئێستا ئەوها دانێ مدیر. ئاه. ئەوی تەرا منی نایتمە غورفەی تو. ئەوە منی نایتمە غورفەی تو. بەرێ کاکە پێکە برا کاک شەعبان چێ کوژای تۆ پێکە برام پێکە. زانا ئەوی تەرە لە غورفەی خۆمی نامەیەرە کا پێکە پێکە. کورەی تو چ ئەوەی غورفەی منە من غورفەی منە مدیر ئەوەی منە. برا گەرمایە برا گەرمایە. لەو گۆڕەی دەرێ گەرمایە. لا گەرمایە تەواو. برا گەرمایە گەرما برای من. گەرما لێ گەڕێ. وەڵڵاهی نییە. بگرە دەی کورە بڕە جانتای بشۆ دەی. دینە کورە. کە جانتا شوشتێ کورە. کورە بە خۆت نەتگۆ بشۆ. تەمەشا جانتا شوشتە. بەرێ یاشێ. سوپاست دەکەم. ئەتوش سوپاس دەکەم. ئەتوش سوپاس دەکەم. زۆر سوپاس سوپاس مەمنونم. لە هەردووکیان گەورەترم. خۆ بە گەورە کچێنی یان؟ بەڕیش نییە بە هیچ. ئەتوش سوپاست دەکەم. زۆر سوپاس سەر قشتی مدیرە تو چەند گل هەمووان جوان کرد. نا ڕیباش وەرە منێ بەخێوتم کردبوو لە بۆی. هێواش هێواش هیچ بە تەحەمول. هێواشی هێمن بن ئەنگۆ کوڕی چاکن ئەنگۆ مخلصن ئەو لە بەین ئەو بەین و سەینەی بەلێ. ئەو هاتووە هاوارە دەزانی حەزم لە چاکە. جا ئەوە توڕێ منە بابا. بابا ڕاوەستە بابا منێ گووە. بابا کورە بابا بە قورعانە بکە. قورعانە بکە. یەک دە کورە بە قورعانە بکە یەک کورە. کافر. بەلا بەلا. کورە کورە بە قورعانە بکە. لێکەم باشە. شەکری لەکە خۆتا بینە شەکر. کورە مراد شش بینم مراد. با باش بزات سێ دەکەم ئەرێ وەڵا. ئەی مونەرم ئەرێ وەڵا مونەرم مونەرم. ئەی هاوار دیسان کردویانەتە بەزمی خۆیان بەو بەیانی مشکم چوو. بەخێر بێ خاتوون. سپاس. بەخێر بێ چاکی گەرم گەرم بۆ تو هینایە باشە؟ ئەم چام نەویست بوو. دەزانم چات نەویست بوو بەس دەمزانی ئێستا کە دێ وەختی تێ دەزانم ئێستا ئەو کاتانە دێ گوتم با چایەکی لۆ حازر کەمەوەی بێ یەکسەر چایەکت لۆ بینم. دەی دەست خۆش فەرموو. چای بێ بەخێر بێ. دەرێ. خۆش خاتون دەرمەوە پرچی خۆت مێشک کردەوە نیە؟ ئەخە پرچی من مێشکی تێدایە ئەوە زەردە. وەڵا گوتم مێشک مێشە پێشکەی چیە شتێک تێدایە وەنیە یان نا؟ فەرموو فەرموو بڕۆ ئیشەکەت بکە ئیشت نیە تۆ؟ نا نا گوتم با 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 بڕ زەوت ببتەوە درت ببتەوە وە دەمزانی تو بێزاری لەمانە لەگە مشکلەت هەیە لەگە پیاوەکەت گوتم با بێم پێش مێشکی ساف کەم ڕدری بدەمەوە. فەرموو فەرموو نا دڵم توند نیە بە تۆ دڵم توند دەبێ فەرموو بۆ دەرێ. لۆ بە من درت چ تۆ دڵت توند دەبیتن بە من چم کردێ دڵم توند دەبیتن وە جای چاکی چام لە دنیا لە جاتی قاوەی. من چام نەویست و قاوشم ناوێ هەر تۆ دەبینم دڵم تێک دەچێ. لۆ زۆر لۆ زۆر تێک دەچێ من دە نەفەری وا هەیە با قسەت پێ برێم یەک قسەت پێ دەرێم یەک قسە ناخەمە دوو نەفەری وا هەیە دەمبینیتن ژنە ئەی ڕۆژ جیرانم دەیگۆ چی کاک سیروان دەمگوت بەرێ خوشکم ئەزم دەرێم دەرێمە ژنان خوشکم دەرێم بەرێ خوشکم گۆتێ دوشێ دەبینم دەزانم سەعات 7 دەوامێ دەبینم لە پەنجەرەی ئەوها بەس تەمەشات دەکەمە درم دەبتەوە ئەوەندە کوڕەشی قشت و جوانی وەیش وەیش لۆ خۆت نەفەر هەیە تەمەنا دەکە بەس بمبینیتم ئەم بەخس بەس ئەم خۆم دەشارمەوە. بڕۆ لای گەورەم ئیش دەکەم مدیری. خێر چ دەکەی دەکەم مدیری؟ ئیشم هەیە دەچم بە خێراتنی کەم تۆ چی شتەیە؟ برا وازم مدیری بینی برا برا نەچووکم مدیری دەچووکم مدیری چ دەکەی؟ سای بگرە. بەر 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 چاو گرتە دایە بچم. بۆ دەرێ دێ. بەخۆ فەرموو بەخۆ بەخۆ بۆ دەرێ فەرموو بەخۆ بۆ دەرێ تەماشا دایە بە خاوێن دەکەم ئەم خاوێن دەکەمەوە. وەیش وەیش لۆ خۆت تەماشا تەماشا مەکە تێدەگەی؟ ئەمە کەس دەچ دەست لێ نەدراوم تێدەگەی یان نا؟ کودەڕوا. باش بوو دەرکان قفل ها من دێم کورە و دەعبە پیسانە. سای ڕەژوو لۆ هینای دەرەجە یەک سایەکی گەلە بەتامم لە بۆ لێنا ئی ڕەژوویە کە ڕابزانم تا ئەوە گۆتم نەوەک تار بیتن بەس تەواو عەیاری هەمووی مەزبووتە ڕەنگ یاخوا بەخێر بێ وەڵڵاهی کارەبا هەبووی نەبیەت و مادەم هاتیە ئێرە ڕۆناکە. ئەو چایی نەخۆی مدیر. لۆ لەبەر چ؟ ئەو چایی نەخۆی. لۆ ئەو چایە ڕەش ڕەشە. ئەمن وامزانی زەهری تێدایە. فعلەن ئەمن چای ڕەشم حەز لێ نییە. ئەم سوپاست دەکەم بەس بڕۆ چایەکی خەفیفم لۆ بێنە. ئەوە بیخۆ ئەوە ڕاست زەڵتە لێی دەدا ئەتو نازانی ئەمن گۆتم چای لۆ دەێنم ئەوە چایانە مەخۆ مدی بەس چایم بخۆوە. بڕۆ چای خەفیف بێنە. دەرکەم قفل دابوو کورە وەکوو بۆ. ڕدەی کورە. چایەکی جوان جوانم دانابوو. یعنی من هەستم کرد تا لە ڕێ نازانم ئەوجا بە سرنجی وەکی ترکەوانیش ئەوە چیان ناوێشتبوو نییە یان دۆشاویان تێ کردبوو نایە بەڕاستی هەتا ڕەش بوو هیچ شەڵغەمی شەڵغەم هەیە دەبینی ڕەش نییە دۆشاوی تێ دەکەنە تا ڕەش بی. دۆشاو ئا. بە سرنجی. ئا بەرێ. بە سرنجی. ئا بە سرنجی زۆر سەختە چینە شتی زۆر ئەوانە شتی زۆر پیسن و دووە عازمێ ڕەئسی فتنەنە. ها مشکلەنە زۆر مشکلەنە لێرە بەڕاستی. یانی ئەوانە ساختە چینە و دانێ تو لەوان باشتری؟ زۆر زۆر. ئەم 15 ساڵ پێشەوان لێرە خزمەتم هەیە. ڕاو بە هەندەکت بشێنەوە پێ دەشی شان و مل و تەشەن. دە باشە بەسە بەسە. زۆر بڕوایان پێ نەکەی بەوان. باشە لۆ ئەتو نابێ دەستە ڕاست. دەبمە دەستە ڕاست. هەرچی نییە ئەو سەرمانگان معاش و شتەکان هەموو بە خۆم دەچم وەردەگرم. یعنی ئەمن ئیعتیماد لەسەر ئەتو ناکەم. لەوانە بەعس مەکە بە ئەوان نەزانن. باشە ئەرێ بەخۆ. ئەوە چی؟ سڵاو. بینە کورە بینە. مەشا. بینە لە کەیمە چایە زەردە چییە؟ کورەوە چایە من ئەمن تێم کردێ لە مدیرە منی نایدەوە مادی بووە من دەستم سوپایە. کرایەتی چی ماستاو چێرەوەڵا؟ ئەوە چیە کورە هەموو کەف؟ ئەوە تفت تێ کردیە؟ ئەستەغفیر اللە کورەوە چیە مدیر بە قورعانە من چایەکی زۆر خۆشم لێ گایە بەدەستی خۆم تێ کردیە شەکریشم کرد گوتم با تووشی سوکەری نەبی. جارەکی دیش دۆشاوی لە چای نەکەی ها چای حامز بەس لیمۆ بەسڕای بینە باشە چکۆ دکتۆر ئوستاز بەخۆی ڕیاضیە. ئێوە بێ دۆشاوە. ناوە سافە. ئەوە من تێم کردێ مدیر بە دەستی خۆم یەک سەعات وایە لەو دەشتە ئاگر. شەعبان. بەڵێ. ئەوە موەزەفی خۆمانە. ئەوە ئەڤین خانە ئەویش موەزەفی خۆمانە. ئەڤین خان بەخێر بێ. لێرە داوەدان کردەوە. سوپاس دەکەم. چاکەی خۆ دکتۆر ئەوە برێ ئوستاز. مدیر گیان ئەگە ئیزم بێ حەز دەکەم سێلفێک بگرم جێی شانازی بڵاوی کەمەوە. نابی سێلفی و شتی وها نابی. تۆ چی شت هەیە بۆ نابێ بۆ بۆ نابێ؟ دەبینە برام دێهاتی بۆ تۆ داخل دەکەی من پێم خۆشە دەگەڵ سێلفی. دەبینە بینە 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 تیمەی پێ بووم دەگەڵێ با. ردەی. دەلاکە کورە لە هەم ڕسمەچی دەبی تێدابی ئیلا دەمی خۆی بەگەردا لاکەم دەی. وەرە لای خوشکم وەرە لای. ڕابە کاکە ڕاستە ڕاستە مەگرە با. کورە سێلفی دەکەم سێلفی. سێلفی مەگرە بیا بیا موبایل بگرە بیا موبایل بگرە. موبایل ناکە وەرە خوشکم فەرموو موبایل بگرە. ڕسم مسم نییە لێرە وەرە. خوشکم ڕسم لێرە مەمنوعە. فەرموو خوشکم بڕۆ دەرێ. چیش تێ خۆ تۆ مدیر نی. مدیر مدیر فەرموو ئەو مدیرە بەس وەرە فەرموو بڕۆ موبایل بگرم ڕسم نییە. مدیر لێرەیە تۆ هیچ کارێک تۆ ناتوانین لە دەرێ. برای بە خوشکم ئەوە بگرە کاکە موبایل بگرە بڕۆ دەرێ. چۆن دەگەڵ تۆ پێوە بووم. بڕۆ فەرموو بڕۆ مدیر دەرێ. لێرەیە دەنا دەمزانی چیت لێ بکەم. بڕۆ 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 نەمێنێرێ وەڵڵا. بڕۆ دەرێ وەڵڵا لە بەخاترم مدیری نەباتم گو عەمرت تش نەمێنێرێ وەڵڵا. وەڵا ئەوجا مدیر ئەی ڕۆژێ نیسکەکی هینابوونی ئێستا ژوازک چوومانە. بس دەرێ رسمی نەکەم مدیر نابی کو دەبێ سەر بخۆ رسمی بگرێ مدیر. ئێ لۆ لۆ. مدیر نابی کاکە مدیر ئێستا کە ئەوە دەکاتن رسمی دەکە تۆ هاتەکەیتە تەنیشتێک دادەنێ بە فۆتۆشۆپی دوایە ڕاست ئەتوو بۆ فۆتۆشۆپ ڕەت و خود دەکاتن وەلا فتەکە دەکەی. ئەدی بابی ئەدی چم بکە برام چم بکە مدیر. بەڕاستە. ئەدی کو مدیر ئەدی. ڕاست دەکاتن. بزانە بە قسەی منتان کردن گۆ فێرە قسە بووینە بزانە. مدیر وەلا فتەکە دەبوو بدەستیوە دوایە دەبایە هەموو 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 شەریکە دەبوو دەبوو دەستیوی. کورە کورە هەر حەیام دەچوو. کورە دي حياة مليش دەچوو دي حدا بۆ سەلامی مدیرە چییە مدیری تو چی لاتێ برام مدیر کو دەبی مدیر. ئەدەی ڕۆژێ پێشەوەی عینیەکە چوونی نەکرد. با مدیرەکە ئاتی دەک مدیرەکە پێشتری وەلێ کرد ها ماچم مەخ ماچم بەس هەموو شتێکی لە خۆتەوە مەکە مدیر دەبی دەبی ئەمن ئاگادار کەوە هەتا کە من ئاگادار کە بزانم تۆ چ دەکەی چ ناکەی ناکەی دەبی ئاگا لە شەخسیات دەبی مدیر. ئەدی برام مدیر ئەو چی و چای ناوە چای هەموو تک بەوە چی تک لە برام. کورە ئەوە داوە بە خۆی خواردنی پێ کردەوە ناوێت. مدیر هەموو چایکی مەخۆ مدیر دەبی ئاگا لە خۆی برام مدیر. ئەو لۆی نییە. شتێک دەبی کاکە لە خۆتەوە چای مەیە برام لە خۆت چای مەیە شتێکم بۆ من برە قاوە نسکافێ شتێک بۆ من برە مدیر باشە مدیر. شتە پیس. نا ئەمە دەین. واتم گەرم دەکەم مدیر چایکی خەفیف بەدەین. ئەمە قاوە لۆ دەینم لەگەڵ نیسکافە بەس عەجەلە مەکە. قاوەکەت بەڕەنگ بی هات ئەوە تریش برە ئەوە خۆش بی دەی برە. ماتام لێرە بخەمیت. ئەوانم چێنەوە؟ کورە ئەوانە منداری کێخانە کێخا. ڕەش سپیە. بەخێر بێن برا. زۆر سوپاس مدیر. مدیر ئەم بەناوی باوم هاتیم ئێرانە بەخێراتنت بکەم پیرۆزبایەتیشت لێ بکەم بە بۆنەی مدیربوونت. بابیشم گۆتی دەگەر ئەو برایە گچکەت بڕۆ پێی برێ هێوارێ لە کنەم ئەوێ بێتن دەوعەتە. چاوەڕێتین هێوارێ دەبی بێی. ئینشاڵڵا سەرچاو. نەخێر دەعوەت دەعوەتکار نییە فەرموو بڕۆ دەرێ نە دەعوەتکار نییە هیچ مدیر. ئەزە من ئەوەی نازانم ئەم قسەی خۆم کرد هەستە با بڕۆین هێوارێ چاوەڕێتی. ئینشاڵڵا. قسەی خۆتان دەکەم بکە کەیف خۆتانە بڕۆن دە دەعوەت دەعوەتکار نییە یاڵە دەی بڕۆن دەعوەت ناخێ بڕۆ دەی یاڵە بڕۆ دەرێ دەی. مدیر دەعوەت دەعوەتکار نییە باش هەشتێک هەشتێک ئەمە کردم بۆ گوێم بکە برایان فەڵتە و شتی مەدە تو فەڵتەی دەدەی فەڵتە. وەرە برام وەرە. برا برام دەزانی خۆم ئێوارە جێ مدیری دەگرم لەگە خۆم دەهێنی. دەهێنی دەهێنی. دەهێنی بێتن کاکە. ئەجێمە دە قسەی خۆی تەنگاو کردێ نە شتانە. ئەم بەس خوا 10,000 مەگەر بدێ پارەم لەکن نییە. پارەم لە مارێ لە فکر چوو لە ناو بەرز چاکەتی. هەزار با بۆ دی پێنج 10,000 ها. برا کەمە کەم لێگەڕت خوا کەمە ئاخر. خوا لێگەڕە لێ کەمە. چاوەڕێ زۆر مەمنون چاوەکەم. چاوی سەرچاوم ئێوارە لەگە خۆم دەهێنی. هیچ تێنەگەیشتم چییە مەسەلە؟ کورە کاکە مدیر دەزانی چی مەسەلەکە چییە؟ ئەوانە دانەوێت چ بکەن دانەوێت دەعوەت بکەن ببەنەوێن دەرێ لە مارێ دانیشێن نانە بدەن لە دەعوەتکارێ ڕاڕسمت دەگرنەوە دوای مەرە فزڕانەکە ڕەتێک مدیر. ڕوت دیسان. ئەی دیسان مدیر ئێستا خۆتۆ شتی مەکە مدیر. ئەوی ڕۆژ مەلەفی زاناشیان بڵاو ئەوتەوە هاتنەوە تەوە کاکە زانەوە یان نا؟ شیان مەلەف. ئەدی مەلەفی تویان بڵاو نەکردبووە؟ ئەرێ وەڵا مدیر ئەمن ئەوەم دەخوارد لەفەم دەخوارد ڕسمیان کردبوو ڕاست ئەمنیان ڕوت و خۆت گربەوە دایان. کورە باشە ئاخر مەلەف چ حەقی هەیە بە دەعوەت؟ ها؟ بەس ئەوەت لەکنەوەی احتیادیە جێ ناداتێ هەر ڕۆژێ مەلەفەکی بڵاو دەبتەوە. دوونێ بە خۆی لایڤی کرد بۆ دێگۆ مەلەفەکی دیم لەو ڕۆژانە بڵاو دەبتەوە ئەجا هەتا قەیسەریشی دێ. ئاخر جوان بوو جوان ڤیدیۆکە گەلە جوان دروستیان کرد وە عەندگو دەگۆ خۆم. ئەمە دی لە خۆ شتی مەکە ئەم لێرەم کاک شعبان شعبان لێرە بزانەوە باشە. بەسە بڕۆنەوە لای. بڕۆ لای کورە و چێ گۆتی وەرە جێ منە تو چێ؟ بڕۆ لای دەی. بڕۆ لای دەی. ئەو چێ ڕێ بە تودا پێ جێ من؟ وەڵڵاهی نی ئەوانە دەچەک درە. ئەتوش. وەرە ڕاستن. بزانە. بەرێ. ئەمن تەقاریرم لە بۆ هات لە مودیر شەریکەکای کۆن. یەک دنیا تەقاریرم لە سەرم بۆ هاتیە. مدیر هەمووی فڕێدا. بەس! بەکەرک نایە. قسەی نەکەی! ئەم گۆتیە قسەی مەکەن و چێکە. ئەتۆش! کەستان قسەی ناکەنە تا قسەی خۆم تەواو دەکەم. تێگەیشتن؟ بەرێ بەرێ. ئەنگۆ ئەو شەریکەتان تێکدایە. وەڵڵەهی قسەی هەر دڕشە. با! ئەکبەر ساختەچین، ئەکبەر درۆزنن، هەموو ئەفعالەکی ناشرین بەنگۆیە. یەعنی لەو جیهانە وەکونگۆ ماستاوچی نییە. وەش! ئەوە فەترەکە هاتیمە هەر سێکتان لە بمۆ ماستاوچیاتی ئەو کورە کورە عەزیمن عەزیم. سپاس دەکەم مەمنون. بەس ئەمن بە قەستی خۆم ئەوها فەقیر کردبوو هەتا کەشفتان کەم. هەر سێکتان دەفتەری خۆتان کردەوە کەشف بوو. ئەمن عفریت لە من غار دەدا لە دەستی من عفریت. ئەوی جدی لە قەلبی دەردەکا. زۆری وەچینگۆم شاپتڕێن کردیە. ئەو ماستاوەینگۆ زۆر خەفیفە بە نسبەت ماستاوی من. ماستاوینگۆ بە شیری تۆزە، ماستاوی من خۆماڵیە. ماستی مەڕە کۆریە. ئەوەش کتابەکە هەر سێکتان فەسڵ کراینە دەرکراینە هەر سێکتان لۆمارێ. هەر سێکتان لۆمارێ. بە تەقلە لێدان. یەڵا بە تەقلە لێدان. دەی یەڵا یەڵا. بە تەقلە. بەرنامەی میگ میگ ببینە ببینە خەم لەبیر کا بە یەکجاری بە یەکجاری بەرنامەی میگ میگ ببینە وەرە ببینە خەم لەبیر کا بە یەکجاری بە یەکجاری کە بەرنامەی میگ میگ ببینە خۆشی و خەندە و پێکەنینە بەرنامەی میگ میگ ببینە خۆشی و خەندە و پێکەنینە. دەبێ چ باس بێت؟ باسی کێشەی کۆمەڵگایە گریان و خەندەی تێدایە باسی کێشەی کۆمەڵگایە گریان و خەندەی تێدایە پەند و ئامۆژگاری لایە باسی دەکەین لە گشت لایە پەند و ئامۆژگاری لایە باسی دەکەین لە گشت لایە.